کەسایەتی کاقوبات کەسایەتێکی ستەیبڵە، یا بڵێم کەسایەتێکی مستەقرە. لە هەمان کاتیش کەسایەتێکە کە زۆرترین زانیاری ئەبەخشێوە، لە هەمان کاتیش زۆرترین جۆگری، یعنی ئەمە جیاوازە لە زۆر بەرپرسیتری کورد یا زۆر بەرپرسیتری ڕۆژهەڵاتی، زۆر جۆ ئەگرێ و لە هەمان کاتیش زۆرترین زانیاری کە لایە ئەبەخشێ. لە هەمان کاتیش ئەوەی کە زۆر گرنگە بۆ تیم کاقوبات هەموو کاتێ جگە لەوێ کە سەرۆکی تیمەکە یا بەرپرسی یەکەمە وا خۆمان مەڕەت لەگەڵەکە یا لەگە تیمەکەی وا مەمەڵاکە کەش بەشێکە لە تیمەکە. کاقوبات بەفعلی کەسایەتێکی سادە، هاوڕێیە، خەمخۆرە، بەرپرسە بەمانە حەقیقیەکەی، نەک بەرپرسی کورسییە. مەدرسەیەکە لە ڕاستیەکەی بیریشی تیژە ماشەڵا، هەندێک جار کە سەردانی شوێنانەکەین کە بە کەسێک ئەڵێ بچۆرە لای سەمیر، دوای هەفتەیەکی ئەمدە ڕۆژە پرسیەڵێ ئیشی فلان کەست کرد، یعنی ئەمەی باشە، مەبەستی خزمەتکردنە. فێری سادەی بووین، فێری دڵفراوانی بووین، فێری ڕێزگرتن لە خەڵک بووین، فێری ئەتەکێت بووین، فێری دیبلۆماسیەت بووین، چۆن هەڵس و کەوت لەگەڵ قۆنسوڵەکانە لەگەڵ دنیای دەرەوە. زۆر شتی جوانی هەیە، بەڵام جوانترینیان پێم وابێ سادەیەکەیتی. ئەوەی لە کاقوبات فێر بووم مەدرسەیەکە، کاقوبات خۆی مەدرسەیەکە کە فێری کردوین، فێری زۆر شتی کردوین، فێری زۆر سادە و ساکاری کردوین، فێری ئەوەی کردوین کە چۆن لە ئەدای خەڵک کاتێک کەسێک ئەدایەکی هەیە بۆمان یا وتەیەکی هەیە بۆمان چۆن ڕێزی لێ بگرین، احترامی بگرین، سادەی و ساکاری و دەستپاکی و دایانپاکی و دەمپاکی. ڕۆژێک پێوتم وتی سبەی نییە ساعەتە شتی بیانی لای من بە میوانی منی بۆ نانخواردنی بەیانی منیش حەوت و نی وەستام و ڕۆشتم چوون بۆ ماڵەوە. لەوێ کە گەیشتم وتی نان خواردەوتم نەوەڵە نانم نەخواردە، وتی زۆر باشە، من ئێستا خواردنێکی زۆر تایبەتیت بۆ حازرەکەم کە پێوترێ ئینگلیش برێکفاست. منیش نەمزانی ڕاستەکەی پێکهاتی ئینگلیش برێکفاست چییە. خواردنەکەی حازر کرد کە بووی هێنام قارچک بوو، هێلکە بوو، فاسۆلیا بوو، کۆمەڵشتی تێکەڵا بووش بە تەبە خۆم حەزم لەوانە نییە کە خواردنەکەی بۆ دانام ئاوا کەمێکم لێ خوارد و خۆم خاوە کردو کە تەوا بوو وتی خواردنەکەت پێکردم نەشت خوارد، ئیترە و ئەخی جارت بێتە خواردن دەستی من ناخ. من بۆ خۆم نەوسنم چەند جارێک سوتفەی کردو، یعنی مەسەلەی خواردن ومانە باس کراوە. ڕۆژێ لە ڕۆژان داوای خواردنی کرد، وتی نانەخۆی لەگەڵما، وتم وڵا خراپ نییە گەر بێن سێرەکەم ساوەرێکی سپیان هێنا بە تەنیا لە ناو قاپێکا و یەک پەرداخ ئاو کە هێنایاندا نامن وتم نانم خواردۆ من ناخۆم. جارێکی تریشیان داوای لە کوڕەکانی کرد وتی جانتاکەم بێن خواردنی تیا، منیش زۆرم برسی بوو، وتم ئێستا جانتاکەی هێرن لەوە چێ مریشکی برژا و کەباب وەمانی تیابێ. سێرەکەم یەک پەرداخ شیر لەگەڵ سێ دەنک بایامی دەرهێنا ئەمە بخوات. پێش ساڵ و نیوێک لەم و پێش یەکێک لە هاوڕەکانمان زەواجێ کرد، وەکو ستافەکەی خۆمان هەموو بان کرابوون بۆ ئاهەنگەکەی، ئاهەنگێکی خۆمانە بوو، مایکەکانی هێنا وتیان کێپی خۆشە گۆرانی بڵێ، یەکێکیان گۆرانی وتو کاقوبا دەرسێریە کرد، ئەوەی تریشیان وتی فلان کەسیش ئەزانێ گۆرانی بڵێ، ئەویش دەنگی خۆشە. بە هەر حاڵ ئەوە چەند کەسێکمان لەوانەوە گۆرانی بێش دەرچوون، گۆرانی خۆشیانە وتو تیان فلانی شیان یەکێک لەوانەش سایزەری هەیە ئەسفی شەکە کاخوبا دووتێمان سنگەی جێگرێ یا فێرقی مۆسیقیە. خۆشترینیشی لەوەیە بوو بۆ بیانی دەچوینەوە بۆ دەوام تەپڵێکی بۆ هێنای وتیەوە ئەوەتان کەمە پێم خۆشە و تەپڵۆشتان لەگەڵا بێ بۆی فرقەکە تەکمی لەبێ. لە کاتی چلی مام جەلال ئێمە ڕۆشتین بەسەر مەزاری مام خەڵکیێکی زۆری لێبوو، ئەوەی کە ناخۆش بوو لە ئێمەوە هەڤاڵ قوبا تاڵەبانی زۆر ئەویوس خۆی کۆنتترۆل کات کە نەگری، بەڵام خۆی پێ نەگیرە. داوای عینەکەەکەی منی کرد، لەبەرەوەی کە داوای عینەکەەکەی کرد کاریگەری لەسەر ئەو هاوڵاتیانە دروست نکا کە لێوێ بوون و لەسەر مەزاری مام بوونە، ویستی خۆی بشارێتەوە لەوەی کە زیاد زیاد بێت تااقەتە، زیاد چۆتە قوڵایی بێت داقەتیەوە، بەڵام هەر پێوەی دیار بوو، هەر پێوەی دیار بوو. ناخۆشترین یادەوەری کە من پێم دابێت شێک سعادێکی شەو بوو تەلەفۆنم بهات کە چوم هەڵمسان ئەو نوستە بوو کە مام نەخۆش کەوتە بوو لە واقع. ناخۆشترین یادگاری بوو کە من پێم دابێت.